بەناوی خوای گەورەو میرەبان. ئازیزانم سڵاوتان لێبێت، خۆشحاڵم لە ئەڵقەیەکی نوێ لە گەشتی شیکاری وەرزشی لەگەڵ ئێوەی بەڕێز و خۆشەویست پێک دەگەینەوە. ئازیزانم ئەمڕۆ هەوڵ دەدەم قسەیەکی تەواو لەسەر یوڤە بکەم و بەپێی هەواڵەکانی ڕۆژیش لەسەر یاریەکان، لەسەر بارودۆخەکان قسەیەکمان هەبێ، لەسەر مێرکاتۆ قسەیەکمان هەبێ و ئێوەی بەڕێزیش هەچ پرسیارێکتان هەبوو ئەگەر بەجیاش بێ لە تەوەری بەرنامەکە هەوڵەدەین ئینشاڵا قسەیەکی تەواوی لەسەر بکەین و پێکەوە گفتوگۆیەکی تایبەت و ناوازە بکەین. پێشەوەی دەستکەم بە یوڤا، پێشەوەی دەستکەم بە بارودۆخی ئەم تیپە، پێشەوەی دەستکەم بە بڕیاردانی ئەم تیپە، چونکە پێشتریش ملەخەسێکی بچووکم لەسەر یوڤا یاونەتێ. بەرشەلۆنە بە فەرمی توانی دانی ئۆڵمۆ ناونووس بکە پاش ئەوەی پێکرانی کریستنسنی بۆ ماوەی 4 مانگ ڕاگەیان، کە دواهەمین راپۆرتەکان لەبارەی پێکانی کریستنسنەوە ئاماژەیان بۆ کرد 2 مانگە، بەڵام ماوەکە درێژ کرایەوە بۆ 4 مانگ، چونکە خۆتانەزان لێستەشا بەرشەلۆنە ناونووسی ناوی ئاراوخۆشین، ینی سەر ڕاوی ئاراوخۆ لە قۆناغ یەکەمیش ناونووس نەکراوە، بەڵام نەدەتوانرا ناوی دانی ئۆڵمۆ ئیزافە بکرێ، سەر ڕاوی سێرجی ڕۆبەرتۆش بچۆتە دەرەوە لە تیپەکە و لینگلیتیش دەچێتە دەرەوە لە تیپەکە، بەڵام تیپەکە هێشتا سەقفی موچەی هەر جیاکاری بۆ کراوە و جوانکاری بۆ کراوە. بۆیە بە نەمانی ناوی کریستنسن ئینجا فەراغەکە دروست بوو، چونکە من پێشتر پێم وتن، وتم بە پێی گرێبەستەکانیان بۆندی لیڤاندۆڤسکی و بۆندی دیۆنگیش سەرکەوتووە، کە بۆندیان سەر ئەکەوێ جێگەی یاریزانێ یەگرێ لە ڕێکخراوی لیگا. لە ڕێی دانانی سەقفی موچەی یاریزانەکانەوە سەرکەوتنی پارەی ئەوان جێگەی یاریزانە یەگرێتەوە، بۆندی یاماڵیش زیا کراوە، ینی بۆیە بەرشەلۆنە نەیتوانیوە ناونووسکە. بۆیە ئێستا بە هێنانە دەرەوەی ناوی کریستنسن دانی ئۆڵمۆ ناونووس کراوە. دانی ئۆڵمۆ ئەمڕۆ لە پێگاتەی بانگێشتکراوی بەرشەلۆنە دەبێت بۆ یاری رایۆ ڤالیکانۆ کە لە هەفتەی سێمی لیگا بڕیارە لە نێو یاریگای رایۆ ڤالیکانۆ ڕوبەڕووی یەک دەبنەوە و جەیمس ڕۆدیگێس جارێکی دیکە ڕوبەڕووی بەرشەلۆنە دەبێتەوە. ئەوەی دەمەوێت لەسەر ئەم خاڵە باسی بکەم و زانیاری بێ بۆ تاوان، دڵنیام لەوەی کە زۆرێکتان زۆر باش شارەزاین، ئەوەیە کە بە هیچ جۆرە کریستنسن هەتا مانگێکی ساڵی داهاتوو ناتوانێت بەشداری بکاتەوە، چونکە ئەم ناوە کە دەرهێنرا لە قۆناغی یەکەم نە ئاراوخۆ نە کریستنسن لە کاتی گەڕانەوەشیان لە پێکان، لە کاتی ئامادەبوونیشیان ناتوان بەشداری بکەن لە خولی ئیسپانیا، لەبەروی لە لیستی تیپەکەدا ناونووس نەکراون و دانی ئۆڵمۆ دەچێتە شوێنی کریستنسن تاوەکو مانگێکی ساڵی داهاتوو. و کاتە مانگێکیش جارێکی دیکە بەرشۆنە دەبێت پێداچوونەوەی پێ بکا و سەقفی موچەی تیپەکەی ڕێبخاتەوە. ئیتر لە نێوان کریستنسن و ئاراوخۆ کامیان زیادەکا، کێی تر دەباتە دەرەوە بۆ زیادکردنی ئەم ناوانە، ئەوە دەکەوێتەوە سەر بارودۆخەکە. حەزم کرد قسەیەک لەسەر ناونووسکردنی ئۆڵمۆ بکەم. لەسەر یوڤە و لەسەر تیاگۆ مۆتا، تەبعەن زۆر هاوڕێ دەڵێن تیاگۆ مۆتا قوتابی ئەم و قوتابی ئەم و قوتابی ئەم. تەبعەن من بۆ هیچ یاریزانێک لەگەڵ ئەوانیم بڵێ قوتابیەوە، چونکە خودی خۆیەتی ها یاریزانیش کە دروستە بێ. ڕۆبینۆ یەکێک بوو لەوانەی کە پێیانەوت پێلەی نوێ، وتی من ئەمەوێ ڕۆبینۆ بم، ئەمەوێ ڕۆبینۆ بم، ئەمەوێ ناوی خۆم نمایش کەم. ئەوەڵێن ئەوەی نوێ، ئەڵێن نە، ئەمەوێ خۆم بم. ها ئەم خاڵە زۆر زۆر گرنگە. ڕاستە و ستایشە بۆ تۆ تەشجیعێکی گەورەیە، بەڵام بارودۆخێکی دەرەوە. تیاگۆ مۆتا خۆتانەزان تیاگۆ مۆتا بەڕازیلیە، بەڵام لە قوتابخانەی لاماسیاوە پێگەیشتووە، لە ژێر دەستی ڕیکاردا یاری کردووە و یەکێک بۆ لە ئەو کەسانەی کە لە قوتابخانەی لاماسیا پەروەردەیەکی باشی وەرگرتووە لە یۆهان کرۆیڤەوانێ. ئەمە وەکو دەستپێکی. دواتر پەیوەندی بە جەنەواوە دەکات لە ئیتالیا، پاش ئەوەی گواردۆلا کە دەبێتە ڕانەری بەرشلۆنە، گواردۆلا تواناکانی مۆتای ناوێت، دەچێتە جەنەوە. لە جەنەوە دەرفەتی ئینتەرمیلانی بۆڵ دەکەوێتە ژێر دەستی مۆرینۆ، یەکێک لە بژاردەکانی مۆرینۆ دەبێت کە داوای پێداگریەکەن لە بردنەوەی نازناوی چامپیۆنزلیگ. مۆرینۆ داوای هێنانی تیاگۆ مۆتا و دیێگۆ ئەلبەرتۆ میلیتۆ دەکات لە جەنەواوە و ئەوە بوو چامپیۆنزلیگیشی پێبردن. ئەمە وەکو کاروانەکەی. و دواتر دەچێتە پاریس سەنجێرمان، لەگەڵ چەندین ڕانەری ناودار لەو تیپە کاری کردووە، لە سەروێ موشیانۆ کارلۆ ئەنشیلۆتی. لە ئیتالیا لەگەڵ سیزاری بڵاندێلی کاری کردووە. یعنی هەموو ئەم دۆخانەی کە تیاگۆ مۆتای پێدا تێپەڕ بوون لەژێر دەستی ڕانەرە ناودارەکان کاری کردووە و مرکزی یاریکردنیشی کە یاریزانی ژمارە شەشە و یاریزانێک بۆ کە خۆتان دەزانن ئەگەر هەچ کەسێک سەیری یاری پاریس سەنجەرمانی کردبێ. مۆتا دەڵێت بە یەک یاریزان دەتوانیت بگەیتە سەر گۆڵی تیپی ڕکابەر ئەگەر بتوانی بە ژیرێتی ڕەفتار بکەی، ئەگەر بتوانی بە بە خوێندنەوە ڕەفتار بکەی. ئەگەر دیقەتتان نابێت چەندین کەڕەت تیاگۆ مۆتا و مارکۆ ڤێراتی لە پاریس سەنجێرمانە کە تۆپیان ئاڵوگۆڕ کرد، پاساتیان دەکرد و مراوەغاتیان ئەکرد تا نزیکی هێڵی سزای تیپی ڕکابەر دەڕۆشتن. لە چامپیۆنزلیگیش ئەم حاڵەتەیان کردووە. بۆیە مۆتا یاریزانێکی باش بووە لە ڕووی یاریکردنەوانێ ناڵێین عەبقەری بووە بەڵام یاریزانێکی باش بووە لە ڕووی یاریکردنەوە و بەردەوام ڕاهێنەرە باشەکانیش مۆتایان ویستووە و یاریان بە مۆتا کردووە و دواتریش خوێندنەکەی کە خوێندی لەبارەی ڕانانەوە لەو قوتابخانەی کە وەری گرتووە مۆتا بە شێوەیەکی زۆر بەربڵاو و بە شێوەیەکی زۆر باش پلانەکانی جێبەجێیەکە مۆتا ئیتالیانە کار ناکات با من پێتان بڵێم مۆتا بە عەقڵیەتی ئەڵمانی کار دەکات بە شێوازی یاریکردنی gegenpress کار دەکات بەڵام چۆن ئەم gegen ئێستا من بۆ ئارنی سلۆت بۆم باس کردن وتم ئارنی سلۆت هەر gegenpress ەکەی یۆرگن کلۆپە بەڵام جیاواز لەو ئەو وەکو گواردۆلا بڕوای وایە دوو ژمارە شەش پێویستە هەمان بارودۆخ بۆ مۆتایە تەوانێ بەڵێ لە ڕووی دابەشکاری تۆپەوانێ مۆتا تێکەڵی لە نێوان شێواز یاریکردنی gegenpress و positional play ا دروست کردو لە بری تیپەکەی دانەبڕێ لە شێواز یاریکردنەکان بتوانێت شێواز یاریکردنەکانی گۆڕێ بەڵام ئەسڵی یاریکردنی تیاگۆ مۆتا شێواز یاریکردنی gegenpress ی ئەڵمانیەکانە لەسەر ستایلی ئەڵمانەکان ئەم کارە دەکات. هەمووتان دەزانن مۆتا لەو کاتەی کە دەستبەکار بووە ئەڵێ چیەزام ناوێت. بۆ؟ لەبەر ئەم ڕاهێنەرە پلانێکی هەیە، داواکارییەکی هەیە لە یاریزانەکان. بۆ نمونە تۆ یاریزانی CM، یاریزانی RB، یاریزانی LB، یاریزانی یعنی یاریزانی هەر مەرکەزێ بی تۆ دەبێت بەپێی ئەو بیرۆکانەی کە هەتە لێی ڕابینی لەم یاریزانە بتوانێ ئەوە بۆ بکە. مۆتا ئەمە لە چێزا نابینێ، ئەمە جگە لەوەی پێکانە بەرداوامەکانی چێزا هۆکار بوو بۆی کە مۆتا پشتی پێ نەبەستێت، چونکە ئەو پێویستی بە تەواوی یاریزانەکانە بۆ پێکرانی ئامانجەکەی. ئەگەر دیقەتی یاری یوڤە بەی، گۆڕانکاریەکان و بەشداری پێکردنی یاریزانەکان و هەروەها تەرکیزکردنە سەر یاریزانە لاوەکان و وەکو ئەوەی کە دادەنرێت بۆ یوڤەوە بە دەستنیشانکردنی یاریزانە لاوەکان یوڤە ئیش بۆ ئەم ساڵ ناکا با چاک بزانی یوڤە ئیش بۆ ئەم ساڵ ناکا ئەمساڵ دەیەوێت تیپەکەی تیاگۆ مۆتا دروست بکە هەر پار کە جامی ئیتالیان بردەوە ماسیمیلانۆ ئەلێگریان دوور خستەوە نێوە ڕاستەوخۆ گفتوگویان لەگەڵ تیاگۆ مۆتا کردبوو کە ساڵی داهاتوو تۆ وەرە بە بە ڕاهێنەری یوڤە خۆ تیاگۆ مۆتا بۆڵۆنیای گەیاندبووە ئەبتاڵ ئەمساڵ لە ئەبتاڵا بەشداریە کرد بەڵام ئەو هات ئەگەرچی یوڤەش لە ئەبتاڵایە بەڵام ئەو هات ڕاهێنەری یانەیەکی گەورەتری گرتە ئەستۆ و بێگومان بە پرۆژەیەکی نوێ چونکە سەرەتای پرۆژەکەی تیاگۆ مۆتاوەیە کە تیپێکی لاو دەیەوێت تیپێکی لاو دروست بکا بۆ داهاتووی یۆڤانتۆس. دەشبینی لە کارەکان یانی سەیری کە دوو یاریە هەموو یاریزانە لاوانەی بەشداریان پێیەکە یعنی پێمان ئەڵێن داهاتووی یۆڤانتۆس لەسەر ئەم لاوانە هەڵبچنرێ هیچ کێشەیەکی نییە بۆ یۆڤانتۆس بۆی هەیە بەم دۆخە بگەڕێتەوە بۆیە تیاگۆ مۆتا لە ڕووی شێوازی یاریکردنەوانێ من پێم وایە شێوازێکی زۆر باش و شێوازێکی زۆر تێروتەسەل تایبەت بە هاندەران پێشکەشەکە و لە ڕووی شێواز یاریکە وەکو پێم وتن سەر بە قوتابخانەی تۆپی ئەڵمانیا یاری دەکات کە شێوازی gegenpress ە بەڵام لە ڕووی لایەنی بەرگریەوە ئەو خۆی خەسڵەتێکی ئیتالیەکان باشەکەی لەوەیە بۆیە ینی زۆر جاری ئیتالیەکان پێشیان دەوترێت سەرکێش لەگەڵ ئەوەی کە گرنگی بە لایەنە هێرشبەرەکە بن لەگەڵ ئەوی تەطبیقیەکەن بەڵام لە هەمان کاتدا لایەنە بەرگرییەکەش ئیهمال ناکەن. ئەگەر دیقەت بدەن دوو یاری یوڤی ڕاستە دوو تاقیکردنەوەی ئاسان بووە بەرامبەر بە کۆمۆ بووە بەرامبەر بە هیلاس ڤیرۆنا بووە بەڵام ئێوە بیرتان نەچێ بردنەوە 3-0 لە خولی ئیتالیا واتایەکی گرنگی هەیە تۆ بتوانی clean sheet یش بکەیت و بتوانی سێ گۆڵیش تۆمار بکەیت و یعنی تۆ لە ڕووی لایەنی هێرشبەری و هیچ کێشەیەکە نەبووە هەلی گۆڵە دروست کردو و گۆڵیشت تۆمار کردە لە ڕووی لایەنی بەرگریەوە هیچ کێشەیەکت نەبووە، زۆر بە باشی پارێزگاری لە تۆڕی گۆڵەکە کردووە و نەوێشتووە هیچ گۆڵێکیشت لەسەر تۆمار بکرێت. ئەمە دەبێتە یارمەتیدەر بۆی لە یاریەکانی داهاتوو زیاتر ئەفکار و پلانەکانت جێبەجێ بکەیت. بەڵام. وەکو پێم وتن من لەسەر یوڤە قسەم ئەوەیە بە هیچ جۆرێک یوڤە ئەمساڵ ئەنجامی لە تیاگۆ مۆتا ناوێ و بڕوام وایە یوڤە بیر لەوە دەکاتەوە کە ساڵی داهاتوو و ساڵانی داهاتوو یۆڤانتۆس بێتە خاوەنی تیپێکی ناوازە و پێش دەستپێکی بەرنامەکەش یعنی خاڵە بەهێزەکەی یۆڤانتۆس ئەوەیە کە کارگێڕی زۆر بە باشی پاڵپشتی مۆتا دەکەن و لە هەمان کاتدا داواکارەکانی بۆ جێبەجێ دەکەن کە لە گرنگترینیان تیرۆن کومپێنەرسی هۆڵندیە کە لە ئەتڵەنتاوە بەرامبەر بە 52 ملیۆن نزیکە یۆڤانتۆس گرێبەستەکە دابخا و نیکۆ گۆنزالێس یەکێک لە داواکراوەکانی تیاگۆ مۆتا بوو لە فیۆرنتیناوە ئەویش بە هەمان شێوە دێتە تیپەکە، ئەوەی کەم دەمێنێتەوە کۆمەڵێک گۆڕانکاری دیکەیە کە تیاگۆ مۆتا دەیەوێت بیکا، بەڵام ئەوە گرنگە کە تۆ لەسەر خواستی ڕاهێنەرەکەت، ڕاهێنەرێک کە دەیەوێت لەگەڵ ئەم پێکهاتە لاوەیە تیپێکی بەهێز و تیپێکی ناوازە دروست بکا، تۆ بێیت سەرجەم داواکانی جێبەجێ بکەی و بتوانی یاریزانە دڵخوازەکانی خۆی بۆ بگوازیتەوە تا ئەوەی بەرپرسیارەتی ئەنجامەکان وەربگرێ. ئەگەر یۆڤانتۆس لە وەرزی ئەمساڵ بۆ نمونە ئامانجەکەی نەپێکێ و تیپێکی باش دروست نەکات چونکە پێم وتن یۆڤانتۆس ئامانجی بردنەوەی نازناوی خولی ئیتالی یاخود چامپیۆنزلیگ نییە بەڵکو یۆڤانتۆس هاتووە تیپێک بۆ داهاتووی خۆی دروستکە کو چۆن کۆنتی کە توانی یوڤەی سەرخستەوە یەکەم ساڵ کارێکی نەکرد بەڵام دواتر هات یوڤەیەکی تۆقێنەری دروست کرد و بۆ چەند ساڵێک کۆنترۆڵی دۆخی ئیتالیان کردوانێ ئێستە تەقریبەن یوڤە لە هەمان دۆخایە بەڵام ئێستە زروفەکە جیاوازترە لەبەروی بۆ ئێستە یانەکانی ئیتالیا خەریکن خۆیان بەێزەکەنەوە ئینتەر لەولاوە بۆ سێ و ناپۆلی وا خەریکی خۆ نوێکردنەوەی و میلان خەریکی خۆ نوێکردنەوەیە یعنی جیاوازە لە ڕابردوو بەڵام بەهەمان دۆخ و بەهەمان ڕیتما ڕوا. من بۆ هاندەرانی یۆڤانتۆسیش دەڵێم گەشبین بن بە داهاتووی ئەم ڕانەرە، بەڵام دامەنیشن ئەمساڵ وەکو ئەوی لاپۆرتا کە دانیشێ لە کۆنگرەکانا باس لەوە کە ئەمساڵ هاتووین بە بردنەوەی نازناوی چامپیۆنزلیگ و لالیگا و لە کۆتاییا هیچ نازناوێکیشیان نەبردووە، چونکە نازناوبردنی گەورە بتەوێ و نەتەوێ بە تیپی گەورە ئەکرێ و بە یاریزانی گەورە ئەکرێ. ئەم تیپانە ناویان گەورەیە بەڵام ئێستا لە ڕووی پێکهاتە و کواڵیتی و شێوازی یاریکردنەوە گەورە نین. بۆیە پێویستیان بە کارکردنی زیاترەیە و پێویستیان بە بەردەوامی زیاترەیە تا ئەوەی بە خەونەکانیان بگەن. پێش ئەوەی بچمە سەر باسەکانی دیکە دێمە لای کۆمنتەکان. کاک محەممەد دەڵێ کاک محەممەد ڕزگار ئەڵێ پێت وایە ئەمڕۆ ئۆڵمۆ یاری دەکات وەکو پێم وتن ئۆڵمۆ ناونووس کرا لە پێکهاتەی بەرشەلۆنە، پێکانی کریستنسن راگەیەنرا و بەرشۆنە ناوی کریستنسنی بردە دەرەوە و دانی ئۆڵمۆی بۆ پێکهاتەکەی زیاد کرد و ناوی لە پێکهاتەکەشا بانگهێشتی یاری ئەمڕۆ کراوە، بەڵام مۆ راهێنەر دەزانێت بەشداری پێ دەکات یاخود پێی ناکات، ئەگەر لە پێکهاتەی سەرەکیشا نەبێت من لەو بڕوایەم بە هەموو شێوەیەک لە گێمی دووەم دانی ئۆڵمۆ بەشداری بکات. کاک موحسین ئەڵێ شێوازی یاریکردنی یوڤی باش دەبێت، یوڤی بەرەو باشتر دەڕوات، بە تەئکید ئەمە پڕۆژەیە کو پێم وتی ئەمساڵ یوڤە ئەنجامی ناوێت تەنها دروستکردنی تیپێکێ و بەم دویارەی کە ئەنجامیش درا و یۆڤانتۆس پێمان دەڵێ کە ئێمە خەریکی دروستکردنی ئەو تیپەین و کاری بەردەوامی بۆ دەکەین. کاک هیوا ئەڵێ دوێنێ لەبەر کۆمێنتی دووبارە کۆمێنتەکەی من بزر بوو. بۆندی پیدرۆ نیتۆ و جواو فلێکس چێڵسی نزیکەی 110 ملیۆنی سەرف کردووە لە کاتێکدا هیچ پێویستیەکی وای بەو دوو یاریزانە نەبووە. جارێ با لەویا ڕایگرم کاک هیوا ئەوە بڕیاری ڕاهێنەرە ڕاهێنەر پێویستی بەو دوو یاریزانە بۆ چونکە ڕاهێنەر نە لە ئاستی مودریک ڕازیە نە لە ئاستی محەممەد قود نە لە ئاستی مودریک ڕازیە نە لە ئاستی ڕەحیم ستێرلینگ ڕازیە و دوو جۆر شێوازی پلان جێبەجێ دەکات 4-2-3-1 جێبەجێ دەکات و 4-3-3 جێبەجێ دەکات و من لەو بڕوایم یعنی بۆندی جواو فلێکس ئەنجام نەدەدرا پەیوەندی بە ئەنجامدانی بۆندی کۆنۆر کالاگەرەوە بوو تۆ ناتوانانی بە بڵێ 110 ملیۆن یاوە توانی بەس پارەکەی نیتۆ حسێب بکەیتەوە چونکە کالاگەر لە بەرامبەر پارەکەی جواو فلێکسا ڕۆشتووە و ئەویش پەیوەندی بە چێڵسیەوە کردووە و فلێکس ئیزافەیەکی باشە چی وەکو هێرشبەری سەرڕم یاریکا وەکو هێرشبەری باڵ یاریکا وەکو پشتی هێرشبەریش یاریکا بەڵێ ڕاستە نکۆنکۆش هەیە من پێم وایە جواو فلێکس یعنی زیادە بوو و ئەکرا ئەگەر جواو فلێکسێنی تۆ نیتۆت نەیەنایە چونکە ناکرێت تۆ مەم یاریزانە بخەیتە سەر کورسیە دەک بەڵام کۆی گشتی ئەمە داواکاری ڕانەرە چونکە ئێمە نازانین ڕانەر چیتر دوور دەخاتەوەمە سەبارەت بەو پرسیارەیان. وەکو هێرشبەریش هێرشبەر ئێسەوا خەریکە بۆ ئۆسمین چێڵسیەر هەوڵەیە بەڵام جاکسۆنیش هێرشبەرێکی هێندە خراپ نییە. ینی جاکسۆن ئەگەر هیچی نەبێت بە بڕوای من ئەمە قەناعەتی منە قەناعەتی من لە هێرشبەری تۆتنهام باشترە و لە هێرشبەری مانچستەر یونایتد باشترە و یعنی بە تیپەکانی تر وەڵاهی لە گابرێل خیسۆسی ئەرسیناڵ باشترە و یعنی لە زۆر یاریزان جاکسۆن باشترە. بۆیە چێڵسیش وەکو پێم وتی چێڵسی باجی کۆمەڵێک بڕیاری هەڵە دەدات کە لە ماوەی ڕابردووەم تیپە پێیدا تێپەڕ بووە، بەڵام ئیستا شانسەکە وایە هەندێکی بەسەر بەشێک لە یاریزانەکانە دەشکێتەوە. کاک هاوکار ئەڵێ ئاستبەرزی یەڵدزیش خاڵێکە بۆی مۆتا چێزای نەوێت تەبعەن من پێم وتی بۆ پلانی 4-2-3-1 چێزا پێویست نییە مۆتاش زیاتر 4-2-3-1 یاریەکە بۆیە چێزا زیاتر بۆ پلانی 4-3-3 گونجاوە بۆیە ئەمەش وا دەکات تەبعەن ئەو یەڵدزیش کە عمقی شێوازی یاری گیگنپرێسەکەی تیاگۆ مۆتا، چونکە یەڵدز ئەو کەسەیە کە لە نێوان هەردوو باڵی هێرشبەرەکە و لە پشتی هێرشبەر و لەبەردەم ئیرتیکازەکان یاریەکە و حوڕێتێکی تەواوی وەرگرتووە و خاڵە بەهێزەکەیتی کە من بڕوا ناکەم چێزا بتوانێەوە بۆ تیاگۆ مۆتا بکە. کاک عەلی ئەڵێ ڕۆدریگۆ جێگەی مباپێ یاری بکا باشترە بێت لە سەرڕم مباپێ بگەڕێتەوە باڵی ڕاست. با من لەسەرەوە شتێکتان پێ بڵێم دوێنێش باسێکم بۆ کردن ئەمڕۆژ دووپاتیەکەمەوە بۆتان باسەکەمەوە. ڕۆدریگۆ لە باڵی ڕاست یاریکا لە هێرشبەری سەرڕم یاریکا لە باڵی چەپ یاریکا یاریکردنی مباپێ لە هێرشبەری سەرڕم یاریکا لە باڵی چەپ یاریکا لە باڵی ڕاست یاریکردنی ڤینیسیۆس هەمان دۆخ ئەگەر بیرتان بێ پار کاتێک کە ڕیاڵ مەدید وتی گرێبەستی دڵی بەرگری ناکەم چوامینی دانرا بۆی کە بچێتە دڵی بەرگری و بۆی لە پارێزگاری لە دڵی بەرگری ڕیاڵ مەدرید بکە. ئانچیلۆتیان و دوتیان چۆن چوامینی و قایل کردو بۆی کە لە دڵی بەرگری یاریکە وتی شتێکی ڕوونە پێم وتووە شوێنمان هەیە بۆ یاریکردن لە دڵی بەرگریە ئەمە ڕەفتار و ئەمە کردار و ئەمە ئەرکەکانتە یاریەکەی لە پێگاتەی سەرەکیت ئەگەر ناتەوێت لە دڵی بەرگری یاریکەی فەرمووە کورسیە دەگە لەسەر کورسیە دەک شوێنەتێ ئەم مەفهومە یاریزانەکە یەکسەر تێگا کە دەبێت لە مەرکەزەی خۆی یاریکە. بۆیە بۆ یاریزانەکانی پێشەوەی ڕیاڵ مەدریدیش بە تایبەتی من دەمەوێت خاڵێک ئاماژە پێ بکەم وەکو چۆن پار یاری لایبزیک کە زەجە گەورەکە لە ئیعلامی مەدریدا دروست کرا بۆ ئەنچلۆتی باجی نەیاوە و وا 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 ها و پێگاتەیەکی دانا بەرامبەر بە لایبزیگ هەرچی هاندەری ڕیاڵ مەدرید بوون ڕۆحیان کەوتە مستیانەوە هەتاو یاریان بردەوە گەیشتنە قۆناغی داهاتوو کە لە دوای ئەو یاریە و یارەکانی تری داهاتووی ڕیاڵ مەدرید پێی وتن بە ئیعلامی مەدرید وتی بە هیچ جۆرێ نەیەنەوە سنووری من هێرش نەکەنە سەر من بڕا بە بڕا تا ئێستەشی لەسەر بێ کەس کەستان باجی ئەوتان یعنی لە غەیری پێش ئەو یاری لایبزیگ ئەو هەواڵەتان بیستەوە کە بڵێ ئەنچیلۆتی باجی یاوە یا باجی نەیاوە لە دوای یارەکەی لایبزیگەوە کە پێش یارەکەی لایبزیگ ئەو زەجەیان دروست کرد بەڵام ئەویش لە یارەکەی لایبزیگ زەجەیەکی گەورەی لە سانتیاگۆیا بۆ دروست کردن کە مەناعەتی نەبووە گەر ڕیاڵ مەدرید چامپیۆنزلیگیشی بەجێ بهێشتایە ئەو ئەو کارەیە کرد چونکە لە شکۆیانە ئەویش هات لە شکۆی یعنی ئەو ڕۆژنامەنووسان وشتانیە و لە پێگاتەکەوە بە هەڵەدانان و بە شێوە غەڵەت یاریکردنی یاریزانەکانی و بە سەرلێشێوای یاریزانەکان یعنی تەنانەت بەسیترین شت لەو یاریە بڕۆن سەیری گۆڕانکاری تۆنی کرۆس و ڤالڤێردی بکەن لە یارەکەی لایبزیکا ڤالڤێردی یەنا ئێرتیکاز تۆنی کرۆس یەنا ئێرتیکاز ڤالڤێردی خستە شوێنی تۆنی کرۆس لە کاتێکدا تۆنی کرۆس ژمارە هەشت بوو لە ڕیاڵ مەدرید بەڵام کردی بە شەش ڤالڤێردی لە شەشەوە کرد بە هەشت بە عەکسێتی چی ئەو زەجە گەورەی کە لەسەری نرایەوە ئەمەش بارودۆخی تر بوو بەڵام ئەمساڵ و بە تایبەتی ئەو گۆڕانکاریانەی کە لەم یاری ئەخیر لە بەرامبەر ڤەلەدلۆلید کردی ئەمە پەیامی ڕانەرە بۆ یاریزان کە دەبێت تێبگا یعنی ئێوە دیقەتتانە ڤینیسۆزەی و من کە برادەر وتی بەڵێ تۆ فەرمۆرە دەرەوە ئەنجام یەکوی چە گۆڵی تەعادولیمان لەسەر تۆمارەکرین ناخوا تۆ وەکو پێویست یاری ناکەی لە یاریگادا لەبەرئەوە سەت پاڵێوراوی باڵۆندۆر بی و سەت براوەی باڵۆندۆر بی وەرە دەرەوە. مباپێ خەونی هاندەری ڕیاڵ مەدریدە و چەند ساڵە پیرێز دەیەوێ و ها و ها و ها و ئەم هەموو قسەیە کرا یەکویچە ئەنجام هێشتا دڵنیایی وەرنەگرتووە مباپێ وەرە دەرەوە. ئەمە زانی چییە؟ ئەمە ئەم مەفهومە بێت تۆ لێی تێبگەی لەوەی کە تۆ یاریزان فێرەکرێ لە هەموو مەرکەزێک کاریکا و لە کوێ یاری پێکرد پشتی پێ بەستێ و بۆ کەسە هۆشیارانەشە کە تێبگەن لەوەی کە. بڕیاردەری یەکەمی ڕیاڵ مەدرید کێیە؟ چونکە زۆر قسە ئەکرێ تۆ لە یەکویی چاپچی ڤینیسیۆس و مباپی بەریتە دەرەوانێ، یعنی مەگەر بەس سەیری ئەم قسەیە بکەم مەگەر بەس گواردیۆلا ئەوە بکە، ئەویش بە هۆکاری چی؟ بە هۆکاری ئەوەی گواردیۆلا بەردەوام کارگێڕی و سەرۆکایەتی یانەکان زۆر زۆر پاڵپشتی ئەکەن، ئەینا ئەمە جورئەتی وێ ڕاهێنەرێکی جەری ئێوێ کە دانیشێ ئەم گۆڕانکاریە بکە، بەڵام ئیتر مەفهومەکە لێرە و لەوێ هەرێکە و بە جۆرێ لێی تێگا. کاکە سیامەند دەڵێ پرسیارم هەیە سەبارەت بە چێزا. چێزا بۆ لیڤەرپوڵ گونجاوە. مواسەفاتی یاریکردنی چێزا یاریزانێکی خێرایە و یاریزانێکی مراوغە بەپێی پێویست، یعنی لەم وەسفانە تێبگە، و یاریزانێکی قەناسە لە شووتکردن و لە دۆزینەوەی ڕێگەچارەی گۆڵکردن. ئەمە کۆمەڵێ خەسڵەتن کە لێڤەرپوڵ جگە لە سەڵاح ئەو خێراییەی نییە، یعنی یاریزانێ لە one v one ا هێندە خێراییە بێ. ڕاستە دیاز یاریزانێکی زۆر زۆر ناوازەیە، بەڵام دیاز ئەفزەلیەتی مراوەغەکردنەکەیە تا خێراییەکەی. باشە گاکپۆ بە هەمان شێوە، بەڵام بە پێچەوانەوە چێزا هاوشێوەی سەڵاح ئەفزەلیەتەکەی لە خێرایەکەدایە و لە لێدانیشا لە لێدانەکانی دەرەوەی ناوچەی سزا یاخود لە شوتکردن بۆ گۆڵا مواسەفاتی لە گاکپۆش و لە دیازیش باشترە وەکو وەکو خەسڵەتی یاریکردن بەس لە سەڵاح یانی ما ئایا سوودی دەبێت بۆ لیڤەرپوڵ ئەمە مواسەفاتەکانی یاریزانەکەی ئەوە ئارنی سڵۆتە کە بڕیاری داوە لەوەی کە گرێبەست لەگەڵ چێزا دەکات چۆن ئیسفادەی لێکە ئایا خۆتان دەزانن ئەمساڵ لێڤەرپوڵ یعنی چامپیۆنز لیگی یەکە هەشت یاری ئەنجامە هەیە و ئەف کارەباو کەپی هەیە و ئێف ئای کەپی هەیە و هەروەها پریمەر لیگی هەیە بۆی پێویستی بە یاریزانی زۆرترە. بۆ تێمەکەو ئێسەی بینی دوو یاریە جۆتا سەرەکیە و نونێز ئیحتیاتە و گاکپۆ ئیحتیاتە ئەی بینی تاوانێ عەکسەکەش شێ بینی هەر لافتەکانی داهاتوو ئەوە یاری نێودەوڵەتی یارە نێودەوڵەتەکان هەفتەی داهاتوو دەست پێکات و کارە نێودەوڵەتەکان دەستی پێکرد ئۆتۆماتیکی کۆمەڵە یاریزان بە شەکەتیەنەوە کۆمەڵە یاریزان لە پێکانەوێنەوە بۆیە ناچاری پشت بەو یاریزانە بەسی بۆیە زۆر گرنگە هیچ یاریزانێ لە کەشی یاریکردن دوور نەخەیتەوە چێزا دیارە پێویستی ئارنی سڵۆتە و خۆی داوای کردووە و لەوە دەچێت من تەوەقوع دەکەم بەدیلی محەمەد سەڵاح بێ ئەو کاتانەی کە سەڵاح لە خولەکەکانی 70 و 80 دەبرێتە دەرەوە چونکە بتەوێ نەتەوێ تەمەنی محەمەد سەڵاح سەرکەوتووە و پێویستەکە 70 خولەک یاریکا 75 خولەک یاریکا دوای بترێ بدرێتە ببرێتە دەرەوانێ لەبری لە تەواوی وەرزەکە بتوانێ بەشدارێکی باشێ بێ پێکان بەرۆکی نەگرێ بۆیە چێزا بەدیلێکی گونجاوە زۆر لە بەدیلی ئیلیۆت باشترە. ئەگەر لیڤەرپوڵ ئەم گرێبەستە ئەنجام دا ئیزافەیەکی ئەها سێری کە ناڵێم کەلێنی لیڤەرپوڵ ئەڵێم ئیزافەیەکی باش دەبێت بۆ لیڤەرپوڵ بەڵام ئێمە کۆکین لەسەری پێشتریش لەسەر لیڤەرپوڵەوە قسەمان کردووە ئارنی سڵۆت و شێوازی یاریکردنەکەی پێویستی بە دوو ژمارە شەشی چاکە ماکەلیستەر تا ڕادەیەک خۆی گونجاندووە لەگەڵ ئەمە، بەڵام ئێستا گرافنبێرگ وا هەوڵ دەدات، بەڵام ئەوان زومبێندییان دەویست. زومبێندی باسی گرێبەستەکەم بۆ کردن کە چۆن ناتۆتە لیڤەرپوڵ، بۆیە ئێستەوە بە ناچاری یاری بە گرافنبێرگ دەکەن، تاوەکو ئێستەش بە دوو یاری سەرەتای پریمەرلیگ گرافنبێرگ توانیویەتی بە شێوەیەکی باش ڕۆڵی خۆی بگێڕێت، بەڵام بە تێپەڕبوونی کات ڕەنگە شتەکە بارودۆخێکی پێچەوانەتر بێ. کاک هێرش باشتر نەبوو ڕیاڵ یاریزانێکی وەک کیمیچ بێنێت بۆ شوێنگرتنەوەی کرۆس ئەنشلۆتی ئەتوانێت ئەو کێشەی ناوەندی ڕیاڵ چارەسەر بکات؟ وەڵای کاک هێرش من ناتوانم لە ئێستەوە گرێوی ئەوە پێ بکەم بڵێم وەڵا 100% چارەسەریەکە و بەو جۆرە بێ بەڵام تۆ ئاگاداری وەرزی ڕابردوو بنزیمە لە ڕیاڵ مەدرید ڕۆی کەلێنت بینی بێڵی هێرش بردنەوە؟ خۆسیلۆ کە لە ریاڵ مەدریدی بەجێهێشت 17 گۆڵی بۆ یانەکە تۆمار کردبوو کە یاریزانێکی یەدەگ بوو. کێشەت بینی لە هێرشبەری سەرڕمە؟ ئەمە پرسیاری منە بۆ تۆ. ئایا کاتێ میلیتاو و ئالابا تووشی پێکان بوون، کاتێ کۆرتوا تووشی پێکان هات، کاتێ مێندی پێکانی هەبوو، ئایا شوێنەکانیان پڕ کرانەوە یا پڕ نەکرانەوە؟ بەڵام شوێنی تۆنی کرۆس و خەسڵەتی یاریکردنی شێوازی کروس لە هەمووانی تر کە بۆم باسکردی یعنی گەورەتر و گرنگترە چۆن؟ بنزیمە هێرشبەرە، هێرشبەر هەموو یاریزانێ دەتوانێت بۆ گۆڵ تۆمارکردن بتوانێت ڕێگەیەکی جیاواز بدۆزێتەوە. بەڵام ئەو مواسەفات و شێواز یاریکردنەی تۆنی کرۆس تەتبیقێکا لە ڕیاڵ مەدریدا شێوازێکی جیاوازە. ڕێ شوێنی بنزیمە پڕکرایەوە پاش تقریبا نزیکەی 6-7 هەفتەی تر ڕیاڵ مەدرید جڵەوی یارەکانی گرتەوە دەست و بارودۆخێکی باشی کرد. شوێنی بەرگریکارەکان پاش یەک دوو قوربانی و یەکسانبوون و دۆڕاندن ئەوە بوو یاری ئەتلەتیکۆ مەدریدیان دۆڕان و دواتریش یاری ئەتلەتیکۆ مەدرید دیسانەوە لە یاری گەڕانەوەش یەکسان، یانی تیپەکە دۆخێکی باشی وەرگرت کە جامەکەشیان دۆڕان هەر لە نەبوونی دڵی بەرگریە، بەڵام دواتر تیپەکە رێک بوو. ئێستەش کە تۆ هاتووی تۆنی کرۆس یاریزانێکت لێ ڕۆشتووە 10 ساڵە سەرکردایەتی هێڵی ناوەند دەکا، تۆ بتەوێ بە سێ یاری کاریگەری کروز نەمێنێ بە ڕیاڵ مەدریدەوە شتی وا ڕوونادا. شتی وا ڕوونادا بە هیچ جۆرێک، هیچ یاریزانێک ناتوانێت ئەوەندە بە خێرای شوێنی تۆنی کرۆس بڵاو بکات پڕ بکاتەوە. خاڵێکی دیکە تۆ ئەستێرەیەکی وەکو مباپی و هێناوە تا لێک تێگەیشتنێکی بۆ دروست دەکەی، ئەوە تا لە نیوایە کاماڤینگا ئیسابە بوو، بە دوایە بێلینگام ئیسابە بووە. ئەی ئەم لێک تێگەیشتنە چۆن دروست بێ؟ ئەبێ ئەبێ کات تێپەڕێ. ئەبێ کات تێپەڕێ بە تەواوی لە یەک تێبگەن شوێنەکە ئێستا تا ڕادەیەک ڤینیسیۆس شوێنی مباپێ دەدۆزێتەوە لەوەی کە تۆپی ئاڕاستە بکات، بەڵام مباپێ هێشتا تەمەرکوزی تەواوی وەرنەگرتووە لەوەی کە چۆن گۆڵ تۆمار بکات، لەوەی کە چۆن ئەم تۆپانە ڕووبەڕوو بکاتەوە. ئەمە چی ئێمە بە ڕاهێنان و بە بەرەوپێشچوونی کات ئەم کێشانەش چارەسەر کرێ. بۆیە ئەمە وەڵامی من بێ بۆ تۆ کاک هێرش گیان. کاک عەلی ئەڵێ ئەگەر کاماڤینگا لە پێکان بگەڕێتەوەش توانێت شوێنی تۆنی کرۆس پڕ بکاتەوە. من پێم وتی مواسەفاتی یاریکردنی تۆنی کرۆس لە هیچ یاریزانێکی دیکەی تۆپی پێیان نییە. یاریزانێک کە لە تۆپگۆڕینی خێرا و لە ئینتیلاقە باش و لە پاسدانی هونەری زۆر بەرز، تۆ لەم مواسەفاتەت بوێ بەخوا هیچ یاریزانێ لەمە نییە. بەڵام کاماڤینگا ئەگەر لە شوێنی کروز یاری کا توانێت دیوی کروز بە دیوی مراوەغە و تێپەڕاندنەکانی و ئەنجامدا و بتوانێت لەوەوە فەراغ دروست کا. هەر یاریزانە و خەسڵەت و شێوازێکی یاریکردنی هەیە. ئەبێ لەم عەقڵیەتە تێبگەی ڕیاڵ مەدرید یاریزانێکی نەما کە تۆپی لە ناوەڕاستی یاریگاوە لە خیلالی ئەو پێنج شەش سانیەی کە تۆخێڵ ئاماژەی پێکرد کە وتی وتی هەشت سانیە پێشەوە تۆ ئاگات لێیە کە ڕیاڵ مەدرید هیچ نیازێکی نییە بۆ تۆمارکردنی گۆڵ، بەڵام کاتی زانی هەشت سانیە تێپەڕە بێ ڕیاڵ مەدرید گۆڵی یەکەمی لێکردووی. ئەتوانین بڵێین تا ڕادەیەکی زۆر ئەمە لەدەست گیراوە لە ڕیاڵ مەدریدا، بەڵام بە مروری زەمەن دروست دەکرێتەوە. تۆ ئێسە من پێم بڵێم وەڵا کاماڤینگا شوێنی کروز بگرێتەوە، ئێ وەڵا من تا ئێستا لە کاماڤینگام نەبینیوە ئەو تۆپانەی کە ڕاستەوخۆ هێرشی پێ دروست دەکرێت لە بری بە شەش پاس هێرشەکە دروست کەی بە یەک پاس هێرشەکە دروست دەکەی، ئەوم لە کاماڤینگا نەبینیوە. ئەوم لە مۆدریچ بینیوە بەس ئەوم لە کاماڤینگا نەبینیوە و لە هیچ کەسێکیشم نەبینیوە هێندەی کروس کارامە بوو لێزان بێت لە دروستکردنی ئەو هێرشانە بە ئاڵوگورکردنی تۆپەکان بۆ لاکان. بۆیە ئەمە کاتێکی زیاتر تێوێ. کاک هێرشەوە وەڵام مایەوە، بەڵێ ئێمە کاتێکی زیاتری ئێمە بە تێپەڕبوونی کات پاش هەفتەی 9 و 10 دەتوانین زیاترم قسانە بکەینەوانێ. کاک ئەحمەد کەریمیش تێبینیەکی باشی ئەڵێم دوو یاریی کە ئەنجام درا چ مایۆرکا چ ڤەلەدلۆلید بەرگریەکی توندیان دەکرد بەرامبەر بە ڕیاڵ مەدرید، بە تەکید ئەم تێبینیەش هەیە لەسەر ڕیاڵ مەدرید. ئەمشەو بەرشەلۆنە یەکەم یاری لەگەڵ دانی ئۆلمۆ ئەنجام دەدات. سبەیش لە شیکاری وەرزشی پێتان ئەگەمەوە، تاوکات خواتان لەگەڵ.